ژیرتان لەگەڵا چۆنن دەزانم okay سەبر بنەوە لە مێژە ڤیدیۆیەکی جوان و ڕێک و پێکم نەکردیە هۆکارەکەش بۆ دەگەڕێتەوە لە ژیانی تایبەتی خۆم زۆر زۆر مەشغوڵ بووم بۆیە زۆر زۆر گرنگی بە یوتوب نەدا ئێستا هاتیمەوە ڤیدیۆی زۆر سەرنجڕاکێشم لە پێشە like subscribe هاوڕێیان و خۆشەویستانم بەخێر بێن بۆ سوپاسکردنی من بۆ یاری Resident Evil Village یاخود Resident Evil هەشت. ئەو ڤیدیۆیە پڕە لە spoiler لە ئێستا ئاگادارتان دەکەمەوە spoiler ی تێدا لە سەرەتا تا کۆتایی هەموو چیڕۆکی باس دەکەم و شیکردنەوەی لە بۆ دەکەین وەروە لە کۆتایەکەشی سپاسی یاریەکە دەکەین. دەرم هەر ڕووی خۆم دەسوڕێنم پێیانە. لە بەشی هەفتام لەمان بەدیا کرد کەوا ئیثەن تەلەفۆنێکی لەلایەن هاوژینەکەی خۆی لە بۆ دێ بەناوی میا لە شوێنێک لە ناو هەرێمی لیوزیانای ئەمریکای کە بە حساب چۆ لە بۆ کارکردن بەڵام لەوێ تووشی کێشەیەکی بووە نامەیەکی ڤیدیۆی لە بۆ مەناردی وەکو ئیثن دەڵێ وەرە ڕزگارم کە تووشی هەندێک شتی بوومە بە شێرە شێوەکان ئیثنیش بێگومان ژنەکەی خۆیتی میایە دەبی بچی ڕزگاری بکە ئیثن دەکاتە ناو دارستانێک وەرستنە ئەو خانووی کەوا بە حساب میایتیدایە میای دەدۆزتەوە دەبینی کەوا میا تووشی جۆرە ڤایرۆسێک یاخود جۆرە نەخۆشیێک بووە وای لێکردی مێشی لەدەست بدە دواتر زۆری پێناچینەوە ئەمە دیار دەکەین کەوا ئەو خانەوادەی لەناو ئەو ماڵەی دەژین ئەوانیش infect بووینە بەو جۆرە نەخۆشی یاخود ئەو مۆڵەی ئەو ڤایرۆسەی کەوا کاتی خۆی لەلایەن کچەکەوە بە ناوی ئەڤڵینیەوە لە ناوچەکەی بڵاو کرێتەوە دروستبوونی ئێڤڵینیش چۆن دروست بووە لەو یاری بۆ شی دەکرێتەوە وەروە لاوی خۆشتر لۆمە دیار دەکەی کەوا لە ڕاستیدا ئیثن هەر بەڕاستی مردیە لە سەرەتای چوونت لە بۆ ناو خانیەکەی لەلایەن کابرایەکەی کە ناوزەم ناوی جاکە دەکوژرێت تۆ مردووی بەڵام power و هێزی ئێڤڵنی وای کردێکەوە ئیثن بە زیندێتی ببینێتەوە لەبەر چ لەبەرەوەی داچی ئێڤڵنی کە لێرە ناوی مەدە میراندایە دەیەوێ ئیثن منداڵەکی هەبی منداڵەکەی دروست بکە دروست دەبی ناوی ڕۆزمێریە ئەو منداڵەی بینۆکنە خۆی مەدە میراندا ئەویشەی لەبەر چ دەکا لەبەرەوەی کاتی خۆی لە ساڵی 100 ساڵ پێش ئێستا لە کاتی بڵاوبوونەوەی ڤایرۆسی ئیسپانی کە بە ژیان ڕاستی ئەو شتە هەیە لەو کاتی منداڵەکەی خۆی لەدەست دایە سەردانی چەند گوندێکی کردیە لە ئەوروپای کۆن جۆرە مۆڵەکی دۆزیتەوە کەوا وا دەکاتن کۆنترۆڵی مێشکی خەڵکی پێ بکە بەڵام هەر نەیتوانیوە منداڵ لە بۆ خۆی دروست بکە بۆیە چ دەکا پەیوەندی بە کۆمپانیای ئەمبرلای دەکا کۆمپانیای ئەمبرلا دەڵێن okay ئەوە چەکەک بەو چەکە یاخود بەو bio weapon ە دەتوانانی لە بۆ خۆت خەڵکی دروست بکە ئیدی واتە بە یارمەتیدانی کۆمپانیای ئەمبرێلا واروا مەدە میراندا و لە ڕێگەی ئیثنەوە دەیەوێت ئەو منداڵی خۆی دروست بکە ئەوە کاملی چیڕۆکی Resident Evil هەشتا ئیثن پاڵەوانی ئەو چیر هەردوو چیڕۆکیشە و لەو بەشەش ئیثن کۆچی دوایی دەکات دەمری لەبەر چ دەمری لەبەرەوەی ئیثن بەخۆی مردیە ئەو پارچەی لەناو ئەو جسمە چۆن ئیش دەکاتن لە ڕێگەی دایکە میراندای بووە دایکە میراندا پارچەشی لاشەی خۆی هاشتە ناو ئیثنی کاتە بێت و دایکە میراندا بمری ئیثنیش دەبی بمری so دەبینین کەوا دایکە میراندا دەمری ئیثنیش دەست بە مردن دەکات بەڵام ئەوەی کە زۆر زۆرم بەدڵە لەو یاری ئەوەیە کەوا ئیثن دەزانی هەر دەمری کەچی هێشتا منداڵەکەی خۆ ڕزگار دەکە کە ناوی ڕۆزمێریە و لە کاتی ڕزگارکردنەکەشی هەموو هێز و توانای خۆی بەکاردێنیت دەرێتە کریسی ئەو کریسە نا پیانۆ هەلێکرد کاپکۆم ئافرین شکلتان چاک کردەوە بۆ کریسەی دەڵێ کریس منداڵەکەی من بپارێزە وە چاکەتەکەی خۆشی داتێ تاوەکو لە کۆتایی تاوەکو بە gamer ان بڵێ okay لە بەشی داهاتوو ڕۆزمێری دەبتە یاخود ڕۆز دەبتە پاڵەوانی سەرەکی شوێنی ئیثنی دەگرتەوە ئەوە چیڕۆکی یاریەکەی بە شێوەیەک لە شێوەکان بە شێوەیەکی زۆر سەقەت بەڵام بە شێوەیەکی سەریع تا دەبێت تێبگەن کە چیڕۆکە چی چکۆلێکوانە شیکردنەوەی لە بۆ دەکەم با باسی ئەو شتانە بکەم کە لە یاریەکەی بەدڵمە سەرەتا با باسی ترسەکەی بکەم زۆربەتان live stream ەکەی من تا بینی دیتان چەندە ترسام دەرم هەر ڕووی خۆم دەسوڕێنم پێیانە. هۆکاری ترسانەکەشم بێگومان بۆی دەگەڕێتەوە کەوا من لەگەڵ یاری ترسناک بە گشتی کێشەم هەیە بەڵام یاریەکانی Resident Evil م زۆر زۆر بەدڵ بووە لەبەر چ لەبەر ئەو ترسەی لەناو یاریەکانی Resident Evil ی هەیە تۆزێک واقعیە چۆن دەڵێی لەبەر ئەوەی فیلمەکانی Resident Evil یش وەروە یاریەکانیشیان بە شێوازێک لە شێوازەکان لە ڕێگەی دروستکردنی ڤایرۆسە چییە کە کۆمپانیا ئەمبرێلا کاتی خۆی دروست کردێ واتە دەڵێ ئەگەر لە ژیانی واقعی ئەو شتە هەبی ئەو جۆرە ڤایرۆسە هەبی بەشەر وای لێ دێ واتە شتی magic ی تێدا نیە سحراوی تێدا نیە پێشتر یاریەکان Resident Evil ی بەو شێوازە بوون بەڵام تقریبا دوو یاریە تۆزێک شتی سحراوی تێدەکان شتی تێدەکان دەتوانی بفڕی نەفەرێک دەتوانی شێوەی خۆی بگۆڕی وەکو مەدە میراندای کە بە بڕوای من تۆزێک لە ڕێچکەی Resident Evil ی دوورکەتینەوە چونکە Resident Evil هەموو کاتێک شتەکانی زۆر واقعی بووە مەسەلەن کۆمپانیامان هەبووە و ڤایرۆسێکمان هەبوو ڤایرۆسەکە وای لە خەڵکی کردی تێک بچی نەک شتی سحراوی دابنێ فانتەسی دابنێ هەموو شتەکان خەیاڵ زانستی بووە لۆیە Resident Evil م زۆر زۆر بەدڵ بووە بەڵام زیادکردنی شتی فانتەسیش بە بڕوای من تۆزێک چیرۆکەی دەوڵەمەندتر کردیە بەڵام هێشتا پێویستە قەناعەتمان پێ بینن کەوا ئەو شتانە لەبەر چ فانتەسیە لەبەرەوەی شیکردنەوەی تەواو لەبۆ چیڕۆکەی ناکا با بەسە gameplay gameplay یاریەکە بە بڕای من تۆزەک دوولایەنەیە هەندەکی بە Resident Evil هەفتی دەچی بە تایبەتی کە دەچێ ناو خانووەکەی دۆنای دۆنا بێنیڤیتۆ ئەوە چیەوە هەموو شتێک باشە هەموو شتێک باشە بسم الله بسم الله بسم الله ورەوە چییە؟ What? ئەو دەنگە ناخۆشەی کە. یەکە لە خانە ترسناکان تۆزێک بە ستایڵی P.T. Silent Hill ی هیدیۆ کۆجیمای دەچتن. چەک وەسلی حەت پێ نییە، تەنیا ترسانە و ڕاکردنە لەو وەحشەی کە شێوەیەکی دومزاوەکی بەیبیەکی زۆر زۆر ناخۆشی زعاجی قۆڕی هەیە کە زۆر لێی ترسام، چونکە دەنگی منداڵە، شێوەشی منداڵە، بەڵام وەحشە بەشت گری دەتخوا. سەرجەم part ەکانی دیکەی کامل ئەکشنە و تۆزەک لە بەشی یەکەم لە part ی یەکەم boss fight ی یەکەمت لەگەل خانمە Lady دیمستریک و ئەوانە تۆزەک بە Resident Evil دوو remake ی دەچی تۆزێک چۆن دەڵێ ها کابرای زەبەلە هەمستەر ئێکسە چیە بە دووت کەویتن بەردەوام لە خانوەکەی لە دەسوڕێتەوە و نابێ ڕاوەستین وەدەی مەتەڵەکانی عیلاسکەی ئەو ئەو خانمەش هەر لە دووتە تۆزێک سەبرە. part ی مۆڕوش چیڕۆکەکەم بەدڵ نەبوو بەڵام شێوازی ستایلی gameplay ەکەی بەدڵە کە کە نەفەرەکەوە هێز و توانایەکی هەیە هێز و توانایەکەشی سێ دەتوانی ببتە ماسێکی زۆر زەبەلاح و گەورە بەڵام پێی کۆنترۆڵ ناکرێت دایکە میراندا و هێزەی پێدایە بەڵام شەڕی هایزنبرگی سەرەتایەکەی کاتەکە لەناو کارگەکەی ئەتوو بە بڕای من زۆر زۆر خۆش نەبوو تۆزێک بێزارکەر بوو تۆزێک دووبارە بوو لەسەر یەک وەحشی ڕۆبۆتی لە بۆ داهات کە ئەمن زۆر زۆر هەواداری ڕۆبۆت نیمە لە ناو یاریەکان چکە بەڕاستی دروستبوونی ڕۆبۆت یاخود لە ناو یاریی وەکو Resident Evil ی ڕۆبۆت هەبی تۆزێک لە خەیاڵی زانستەکەی تەواو دوور دەکاتەوە تۆزێک لە ستایل Resident Evil دوور دەکات لەبەر ڕۆبۆت عەقڵی نییە پرۆگرام کراوە هەست دەکەی کەەوە ئەو کەسێک کە هێرشت لە بۆ دەبا سەربازێکی بێ عەقڵە واتە سەربازێک نییە مەسەلەن وەکو boss fight ەکان بتوانێت بە دووت کەوی یاخود وەکو گورگەکان کە بەردەوام جوڵەی خۆیان دەگۆڕن وەکو دەرێ شەڕ لەگەڵ Iron Man دەکەی شتێکیان بە سینجیەوە هەیە کە power بە جسمیان دەستکان لاشانە مردینە ئەو لاشانە مردینە لە ڕێگەی ئەو bioweapon انە لە ڕێگەی ئەو تەکنەلۆژیایی کە هایزنبێرگ لەوەی دروستکردینە با باسی boss fight ەکانتان بکەم لێکەم تا کۆتایی یەکەم boss fight کە تووشت دەبی بێگومان Lady دیمستریک و سێکچەکەیتی کە Capcom ڕیکلامێکی بێحەدی لە بۆ ئەو کارکتەرەی کرد هەمومان وامان دەزانی کەوا ئەو کارکتەرە کارکتەری سەرەکیە یاخود خراپەکارە کە لە خراپەکارە گەورەکان نەک یەکەم boss fight بیکوژی come on Capcom زۆر لەو یاری تووڕە بووم بەڕاستی ئەو کاتێکەوە زانیم یەکەم شەڕ دەبی لەگەڵ Lady دیمستریک هەرچەند لە trailer ەکانیش هەیە بەڵام زۆر سەرنجمان نەدابوو بۆیە زۆر خەڵک وا هاز دەکەکەوە لێی spoil بووە کە یەکەم کارکتەر دەبی Lady دیمستریکوی بکوژی Lady دیمستریکو چیرۆکێکی سەرنجڕاکێشی هەیە لەلایەن دایکە میراندای هەڵگیرایتەوە داوای لە دایکە میراندای کردی هێز و توانایەکی پێ بەخشی و منداڵی پێ بدە دایکە میراندا هەڵسایە سێ منداڵی مردووی پێدایە بەڵام لە ڕێگەی ئەو پەپولانەوە توانێتی ڕوحیان بەبەردا بکە بەڵام نقطە زعفەچیان هەیە یاخود خاڵێکی بەرگری لاوازیان هەیە ئەویش ئەوە چییە کەوا بە سەرمایە تێک دەچن بۆیش لە ڕێگەی سەرماوە دەبێ هەرسێ کچە vampire ەکانی دموچاو پەپولەیی جوانی زۆر سێکسی دەبێ بیان کوژی بێمە سەر Lady دیمستریکی وەکو خۆی کارکتەرێکی جوانە باڵا بەرزە هەموو خەڵک عاشقی بوونە یەک لەوانە ئەو کابرایە بوو سەرنج ڕاکێشە جوانە شەڕەکەی زۆر زۆر خاوە زۆر بە خاویش دەڕوا زۆر باسانی توان لێی دەرباز بی کە پێم وابوو تۆزێک سەریعتر و ئەکشنەکەیان زیاتر کردبا لەوانەیە خۆشتر دەبوو بەڵام زۆر خاوە و ئەو لێدانەکانیشی یەکجار یەکجار سادەیە تەنانەت کاتێک کە فۆرمەکەی خۆی دەگۆڕی دەبتە وەحشەکە دەتوانی بفڕی پێم وابوو شتێکی سادە بوو دەکرا جوانتریان کردبا دەکرا تۆزێک درێژتر باوە چونکە بەڕاستی خۆشترین part ی یاریەکەی بەلای من خانوەکەی Lady دیمستریکو یاخود قەڵایەکەی Lady دیمستریکو بوو. بێمە سەر boss fight ی دووەم. boss fight ی دووەم دۆنایە. پێم وایە ئەوەیە کە لە کارکتەرە سەرنجڕاکێشەکان چونکە ئەگەر بێت و یەک لە نامەکانی دەرەوەی خانوەکەی خۆی بخوێنیەوە دەزانی کەوا چیرۆکی ئەو خانمەی چی هەرچەندە یاریەکە خۆی پێت ناڵێ کە ئەوەش یەکە لە نوقتە زەعفەکانی یاریەکە پێویستە خۆی پێمان بڵێ بەڵام پێمان ناڵێ. دۆنا کەسێک بووە کەوا دوایین هەدیەی باوکی لە بۆی بووکەڵەک بووە و دایک و باوکی بەردەوام کێشەیان هەبووە و خۆشی کەسێک بووە کەوا دایمەن وا هەستی کردیە پارچەکانی لاشەی شکایە کەس خۆشی ناوێت دایکە میراندا هەڵی گرتیتەوە وەروە ئەو بووک ماڵێکی لە دروست کردی هەمووی بووکەڵەیە و هێز و power ێکی پێدایە کە دەتوانێت ڕۆحی خۆی بگواستەوە ناوی بووکەڵەکان تاکو بوو تا هەتایە بژیە واتە چۆن دەڵێ بەهشتێکی پێدایە لە بووکەڵە شێوازی شەڕکردنەکەیم یەکجار بەدڵ بوو تۆزێک لە Resident Evil حەفتی نزیک بوو هەرچەندە زۆر زۆر دەڵێم Resident Evil حەفتم تەواو نەکردی بەڵام هەموو part ەکانم سەیر کردیە بەڵام خۆم نەمبڕیوە لەوەرەوەی زۆر ترسایمە لێ بزەبت لەو ستایڵێ بوو چەک و ئەسلیحە لێ دەستێنتەوە بەهۆی ئەوەی کە وێناکردنەک دروست دەبی واتە delusion ەک دروست دەبی چەک و ئەسلیحە لێ دەستێنتەوە تەنیا دەبێ ڕابکەی وە خراپەکارەکەش هەرچەندە کوشتنەکەی زۆر ئاخیرەکەی دەکرا جوانتر بکرابا بەڵام شێوەی خۆی دیزاینی زۆر زۆر جوانە وەکو Lady دیمستریکوی دیزاینێکی ڕاقیان لە بۆ دروست کردیە عەفیە Capcom boss fight ی سێیەم بێینە سەر مۆڕوی مۆڕو چیرۆکێکی زۆری لەسەر نازانین بەڕاستی من زۆر گەڕام لە ئینتەرنێتیش لەناو یاریەکەش زۆر search م کرد هیچ شتێکی وام لەسەری نەدۆزیەوە لەوانەشە لە شوێنێک وەرەقەیەک شتێک هەبی کە من نەمدۆزیتەوە یاخود ئینتەرنێتەشە نەیاندۆزیتەوە ئەو کورتە چیرۆکەی لەسەری بەردەستە ئەوەیە کەوا ئەویش خاوەن کێشە بووە کێشەکەشی چ بووە نەیتوانیوە خۆی ژیانی خۆی کۆنترۆڵ بکە بەردەوام بوویتە ماسی هەڵسایە شوێنێکی تایبەت بە خۆی پێدایە بەڵام لە دەرەوەی ناوچەکە تاوەکو جەماعەتەکەی دیکە سێ boss ەکەی دیکە قەشمەری پێ نەکەن چوتە دەرەوە و ژێرزەمینێک و ئەشکەوتێکی پێدا تاوەکو ژیانی تێدا بەسەر ببە boss fight ەکەی جوانە لە دەرەیە. ئیبداعی تێدایە لە ناو یاریەکان Resident Evil بەردەوام مەتەڵە وەروە بە زۆر ترسناک نیە بڵێم زۆر زۆر ترسناکە و ئاکشنیشی زۆرە متعەم لە کوشتنی مۆڕوی وەرگرت. بێمە سەر mini boss fight ە کە کابرایەکمان هەیە دموچاوی گەورەیە تۆزێ چۆن دەڵێ پیاوە گورگەکەیە کە لە ژێر هایزنبرگی کار دەکا boss fight ەکی دووبارەیە پێم وابوو شتێکی زۆر زۆر مهم نەبوو بەڵام شێوە و دیزینەکەی پێ جوان بوو بێمە سەر هایزنبرگ پێم وابی هایزنبرگ جوانترین کەسایەتی هەبوو لە لە چاو هەموو boss fight ەکانی کە بەڵام وەکو لە دیدی مستریکوی سەرنجڕاکێش نەبوو بەڵام کەسایەتەکەی زۆر زۆر جوان بوو هایزنبرگ تاکە کەسە لەژێر دەسەڵاتی دایکە میراندای کەوا دژی power ەکانی دایکە میراندایە وەروەها دەیەوێ خۆی ڕزگار کە دەستی دایکە میراندای لەبەرەوە چ لەبەرەوەی دایکە میراندا هەموو ئەوانەی کۆنترۆڵ کردیە لە خزمەتی وی کار بکەن بۆ هەر کەسێک بیەوێ دایکە میراندای بکوژی دەبی بۆ هەموو بۆسەیدا بڕوا بۆ هەموو وحشێدا بڕوا هایزنبرگ دەیەوێ لە ڕێگەی ئەو مەعمەلەوە دەیان هەزار زۆمبی دروست بکە دەیان هەزار ڕۆبۆت دروست بکە تاکو دایکە میراندا لەناو بە تەنانەت بە ئیتنیش دەڵێ دەڵێ یاڵا ئیتن با پێکەوە دایکە میراندای بکوژین بەڵام ئیتن دەبتە ئیتن قبوڵ ناکات چەندە پێم وابوو قبوڵی کردبا جوانتر دەبوو دوایە خیانەتی لێ کردبا بیکوشتباوە بەڵام ئیدی کاپکۆم ئەویشەی نەکرد هەر لەگەڵ ڕازیمە بەڵام وەکو کاراکتەر پێم وابوو کەسایەتی هەبوو چیڕۆکی background ەکەی جوان بوو دوای boss fight یش بێگومان دایکە میراندایە من تا گەیشتمە پێش کۆتایەکە چیڕۆکەم یەکجار لەبۆ نەکرابەوە خۆی ستایلی یاریەکەش وایە زۆر زۆر لە یاریەکەی ناڕازی بووم بەڵام کاتێک گەیشتمە دایکە میراندای و چیڕۆکەکەم لەبۆ شی بووە کەوا لۆم بەدیا کرد کەوا ئێڤڵن کچی دایکە میراندایە واروەها ئیثن بەشەکە لە دایکە میراندای و دایکە میراندا کات خۆی منداڵەکەی خۆی لەدەستدایە و چەندین تاقیکردنەوەی کردیە لەگەڵ کۆمپانیای ئەمبرێلای کاری کردیە بۆ دروستکردنی منداڵەکەی خۆی کۆمپانیا ئەمبرێلاش بۆیە لە شوێنێکی وا شوێنیان پێدایە تاوەکو لێکۆڵینەوەی زانستی بکەن و کۆمپانیا ئەمبرێلاش دەیانویست زانستەکەوی بەکاربین لە بۆ خۆیان واتە ئەو چیڕۆکە و backstory و mythology م زۆر زۆر بەدڵ بوو وەروە دیزاینی کاراکتەرەکەش دووبارە یەکجار سەرنجڕاکێش بوو بێمە سەر کریس ڕێدفیڵدی بەڕاستی کاتێک کە لە یاریەکە یەکجار بێزار بووم چونکە ترس دەدوو ترس ترس دەدوو ترس بێ سیلاحی بێ گولەی کاتێک کە بە کریس یاری دەکەی لە کۆتاییەکەی سیلاحت پێ کەسەکەوە شارەزای شەڕکردنە لە سەربازە هەستەکی یەکجار خۆشە ئافرین کاپکۆم ئیشەکی زۆر زۆر جوانیان کرد من لێرە زۆر زۆر دڵخۆش بووم کەوا وەک کریس یاریم کرد لەبەرەوەی یاریکردن وەکو ئیتنی زۆر زۆر زەحمەتترە لە چاو کریسی کریس زۆر ئاسان یاری دەکات نەرمە سیلاحەکانی بەقوەتە شتی باشی پێیە فەوجێکی لە پشتە بە هەلیکۆپتەریەوە هەر شتێکی بکەن دەیڵێن واتە کاتە کە تو بە ئیتنی وەحشەکی دەکوژی لەوانەیە دوو سێ دەقەت پێ بچی یاخود بەلاکمی دەقەکەت پێ دەچی یان سی سانێت پێ دەچی کریس بە چرکە و هەمان نەفەر لەبۆ دەکوژی لەبەرەوەی بەقوەتە یعنی هەست بە power ەکەی دەکەی و کەسایەتی کریسیش زۆر زۆر سەرنجڕاکێش و جوانە و زۆر بە جوانی دیزاین شکلەکەشیان گۆڕی ئافرین کاپکۆم زۆر سپاس با پێتان بڵێم من نمرەی چەندی پێ دەدەم لەبەر gameplay ەکەم بە تەواوەتی بەدڵ نەبوو بەڵام زۆر بەین بەدڵ بوو چیڕۆکەکەم زۆر زۆر بەدڵە کارکتەرەکانم بەدڵە واروا کۆتاک end credit scene ەکەشم بەدڵە کاتە بینیمان ڕۆز گەورە بووە دزی ئیتنی لەبەرە لەسەر سە قەبری باوکی ئێستا دەڵێ من کار دەکەم واتە لەگەر جەماعەتی بلو ئەمبرێلا یاخود لەگەر جەماعەتەکەی کریسی کار دەکاتن و لە کۆتایەکەشی شتێکمان بینی نازانم نەفرە چیە بوو کە سیارەکە لە بۆی ڕاگرت ئایا لیۆنە ئایا کریسە ئایا میایە یان ئیتنە زیندی بیتەوە یان ئیتنە بە شێوازش کاتەوە کەس نازانی دەمێ ڕێنگۆ بزانم چیڕۆکەم بەدڵ بوو کۆتایەکەم بەدڵ بوو بەڵام ئەوەی بەدڵم نەبوو نەناساندنی دۆنای بوو و نەناساندنی مۆڕوی بوو بە شێوازێکی باش و کوشتنی لەیدی دیمستریکی و یەکجا بە سەریعی چونکە لەیدی دیمستریکو پێم وایە لە شوێنی هایزنبرگی بە زۆر زۆر جوانتر دەبوو چیرۆکەی باشتر بوو بەڵام ئیدی یاریەکەی ئی من نییە ئی کۆمپانیا کاپکۆمە حەزیان کردێ بۆ شێوازە دروستی بکەن من لە کۆتاییدا من نمرەی 9 لە دە بەو یاریە دەم پێم وایە یاریەکی زۆر زۆر باشە ئایا شایانی 60 دۆلارە بەڵێ ئەگەر ئەتوو عاشقی یاریەکانی ڕیزدن ئیڤڵی پێم وایە ئەو یاری دەبی تاقیەوە ئەگەر حەزت لە یاریەکانی ڕیزدن ئیڤڵ نییە بەڵام ئەتوو ئەو یاری تاقیەوە پێویستە بەشی هەفتەم بکەی یان سەیر بکەی وەکو من تەنیا سەیرم کرد چیرۆکەکەی و لەو یاریە بە تەواوەتی تێگەیشتم ڕاستە یاریەکانی پێشوو ڕیزدن ئیڤڵیشت بینیبی تۆزێک لە یاری تێدەگەی بەڵام ئەو یارە تۆزێک خۆی دوور خستەوە زۆر دوور خستەوە لە یاریە ڕەسەنەکان ڕیزدن ئیڤڵ زیاتر بە لەگەڵ بەشی هەفتەم connect ەوە ڕاستەوخۆ sequel ە و بەشی نوێمیش دێتن ان شاء الله بزانین چۆن دەبیتن زۆر سپاسی کۆمپانیای کاپکۆم دەکەین بۆ دروستکردنی ئەو یاریە و یاریەکی زۆر زۆر خۆش بوو تام چێژم لێ وەرگرت دەمێ ڕینگۆ بزانم ئایا یاریەکەت کردیە نەت کردیە بینیوتە نەت بینیوە ڕێیتان چییە چەندیت پێدەدەن لەدا لە comment بۆچوونی خۆتان بنووسن تا ڤیدیۆیەکی دیکە لایک و subscribe لەبیر نەکەن خواتان لەگەڵ. کاکە بڵند زوبێر ئەو ڤیدیۆیە تایبەتە بە تۆ هیوادارم سەیری ڤیدیۆیەکانم بکەی ئەتوشم خۆش دەوێ کاکە بڵند.